یەکێک لە هاوڕیانە پرسێت بە چیدا بزانین ئێسکەکانمان لاوازن، چی بکەین بۆ ئەوەی بەهێز بێت و ئایا وەرزش یارمەتی بەهێزکردنی ئێسکەکان دەدات؟ بە دڵنیاییەوە. چی بکەین، چۆن بزانین ئێسکەکانمان لاوازن؟ ئێسک لاوازی ئێسک بەڕاستی پەیوەستە بە تەمەنەوە، هەتاکو کەسەکە تەمەنی بەرەو زیاتر بڕوات ئێسکی لاوازترە، پەیوەستە بە کێشی لەشەوە، هەتاکو کێشی لەشی زیاتر بێت ئێسکەکان لاوازترە بن، پەیوەستە بە نەجوڵان و نەکردنی وەرزشەوە، پەیوەستە بە وەزنی زۆرەوە، پەیوەستە بە جۆری ئەو کارەی کە جێبەجێ ئەەکەیت و زائیدەن پەیوەستە بە نەخۆشیە درێژخایەنەکانەوە. کەسەکە نەخۆشی غودەی هەیە، کەسەکە نەخۆشی شەکرەی هەیە، کەسەکە نەخۆشی درێژخایەنی هەیە، کەسەکە لەژێر چارەسەری کیمیاییدایە، کەسەکە پێویستەکە مجموعەیەک عیلاج بەکاربێنێک لەوانە ستیرۆیدیەکان کەمە کاریگەری ڕاستەخۆیان لەسەر ئێسکەکان دەبێت. ئەڵێت چی بکەین بۆ ئەوەی بەهێز بێت؟ بەهێزبوونی ئێسک بە خواردنی باش، بە خۆپارێزیکی باش، بە وەرزش. خواردنی باشەکان کە بۆ ئێسک بەڕاستی باشن، ئاو خواردنەوە بە دڵنیایەکێ لە هۆکارە سەرەکیەکان، خواردنی ئەو خواردنانەی کە کالیسیۆم و ڤیتامینەکانیان تایە، وەکو شیر و شیرەمەنیەکان، وەکو هێلکە، وەکو سەوزە گەڵاپانەکان، وەکو زەیتی زەیتون، وەکو ماسی، ئەمانە بڕێکی زۆر لە ڤیتامینات و کالیسیۆم و ئەو پێکهاتە سەرەکیانەی ئێسکی تایە. زائیدەن لەبەر خۆر هاتوچۆکردن، تیشکی خۆر ڕاستەخۆ بەرکەوتن کە سەرچاوی سەرەکی ڤیتامین دیە و ڤیتامین دیش کاری هەڵمژینی کالیسیۆمە و کردنە ناو ئێسکە، کالیسیۆمە کاتەکە ناو ئێسک و پتەوە بەهێزی ئەکات. یەکێکی تر لە هۆکارەکانی بەهێزکردنی ئێسکەکان بریتە لە وەرزشکردن، هەر جۆرە وەرزشێک. هەموو کەسێک لە تەمەنی مناڵیەوە هەتاکو و تەمەنێکی پیری و کۆتای هاتنی ژیان پێویستمان هەیە بەلایانی کەمەوە ڕۆژانە هەرچۆنێک بە نیو سەعاتێک بۆ خۆمان دانێین وەرزش بکەین بۆ بەهێزکردنی نەک تەنها ئێسکەکانمان، ماسولکەکانمان، مێشکمان، دەمارەکانمان، هەموو بەشەکانی لاشەمان، دڵمان، سیەکانمان، کە بەڕاستی بۆ بە گەنج هێشتنەوە، بە پتەوی هێشتنەوە وەرزش یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی بەهێزکردن.